لەسەر شکستەکەیان بەرامبەر پاری سەن جەرمان لە وەڵامی پرسیاری ڕۆژنامە نووسان ئالان کۆسانۆفای ڕایەنەری تولووست چەند هۆکارێکی کردە پاساوی شکستەکەیان لەو کۆنفرانسە ڕۆژنامەوانێدا کە لە یاریگای باخچەی شاهزادەکان ئەنجامدرا بەیانییەری کورسات نیوس پرسیاری ئاراستەی ڕایەنەری تولووست کرد. گەیمی یەکەم ئاستێکی نایابتان پێشکەش کرد و چەندین هەلی گۆڵکردنتان لەدەستدا و لەو گێمەدا یەکسان بوون. لە گێمی دووەمدا ئاستان دابەزی و چوار گۆڵتان لێکرا، ئەمە بۆچی دەگەڕێنیتەوە؟ لە وەڵامدا ئالان کاسانۆفا ڕایەنەری تولووست وتی: ئەوە بەشێک بوو لە وەڵامەکانی کاسانۆفا. دواتر و لە هەمان شوێن تۆماس تۆخێلی ڕایەنەری پاری سەن جەرمان وەڵامی پرسیاری ڕۆژنامەنووسانی دایەوە. لە گرنگترین وەڵامەکانی تۆماس تۆخێل بۆ ڕۆژنامەنووسان بەم شێوەیە بوو: پاری سەن جەرمان بە بارودۆخێکی خراپدا تێدەپەڕێ. دوای بردنەوەکەی لە تولووس، کیلیان مبامپێ و کافانی بەهۆی پێکانەوە یاریگایان بەجێهێشت و دیار نییە یاری داهات و لەگەڵ پاری سەن جەرمان یاری دەکەن یان نا. نیماریش خواستی جێهێشتنی یانەکەی هێ و پێناچێت یاری داهاتووش لەگەڵ پاری سەن جەرمان یاری بکات. دوایەوە خیتامی چۆن بۆژە؟